ئەو فترێک کافی نییە بۆ کۆمیسیۆن کە بتوانانی بە هەموو پێداویستیەکانی هەڵبژاردن ئامادە بکە لەگەڵ ئەو ئیجرائاتەنەی پێشی هەڵبژاردن مەسلەی هەموارکردنی یاسای هەڵبژاردن مەسلەی فرەبازنەی یا تاگوازنەی مەسلەی کۆمیسیۆن درێژکردنەوەی و هەروها کێشەی کۆتاکان کۆتا دەوێت ژمارەی کەم نەکرێتەوە بەڵام دەبی کۆتا نەبێتە کورسێکی زۆر هەرزان یعنی بە کەمترین دەنگ کورسێک بۆ حزب بۆ یەکێ لە حزبە گەورەکان بەڵکو کۆتا دەبی هی پێکاتەکان بی دیفاع لە بەرژەوەندی پێکاتەکان بکە نەبێتە تەرەف لە کێشەی نێوان لایەنە سیاسی گەورەکان کۆبوونەوەی پەرلەمان لایەنە سیاسیەکان دەبی لەگەڵ کۆمیسیۆن ئەو مەوزوعە هەڵسەنگێن زانکەی دەتوانن ئامادە بن وەک کاتێکی باش بدەن بە کۆمیسیۆن بۆ ئەوی کۆمیسیۆن بتوانی هەموو پێداویستیەکان ئامادە بکە چکە یەکێ لەو کێشانێک کە هەبوو تا ئێستا و علامەتی سوئالی دروستکردووە لەسەر هەڵبژاردنەکانی ئێمە لە مەسلەی پاک و تەمیزی هەڵبژاردن مەسلەی نەبوونی کارتی دەنگدانە زۆر کەس بە کارتی کوتاه مدەت قەسیرەت المەدا دەنگی داوە و ئەوە یەکێک وەلا سەرچاوەکانی تەزویر بۆیە دەبێت بۆ جاری ئەخیر کۆتایی بەو مەسەرانە بینین و لیستی دەنگدەرانیش پاکەینەوە ئەو لە ژیان نەماوە چۆن توانانی دەنگدەبەس ناتوانین دەنگ.